هەر کەسێک کە پڕۆژەیەک ئەکات ئەبێ دراسەیەکی جەدوا بکات واتە پڕۆپۆزەڵێک ئامادە بکات بۆ پڕۆژەکەی خۆی. ئێمەش کە کاتێک بیرمان لەوە کردەوە کارگەیەکی وا دروست کەین بیرمان کردەوە کە ئەو سێ بەرهەمەی کە ئێمە ئەمانەوێ بیخەینە بازاڕەوە، سرکەکان، زەیتەکان، ئاوی گوڵەکان، هیچیان لە بازاڕا نەبوون. ئەی نەک زەرورون یانی نەبوون هەر بوونیان نەبوو کە لە ماڵانا سرکە دروست دەکرا. لەوانەیە لە ماڵانا کە دروست دەکرێت چاودێری تەندروستی لەسەر نەبێت، لەوانەیە مادەی حافیزەی تێبکا، لەوانەیە بیهێڵێتەوە، لەوانەیە کە ڕوو بکا. ئەمە بۆ خۆی بەڕاستی خراپە کە تۆ سرکەیەک یان بەرهەمێک لە شوێنێکا بکڕی کە سەرچاوەکەی نەزاندراو بێت. دووەم زەیتەکان، بە هەمان شێوە زەیتەکانیش کاتێک ئێمە لە 2018 دەستمان بەم پڕۆژەیە کرد هیچ کارگەیەکی زەیت لە کوردستانا نەبوو کە بە شێوازێکی سروشتی و تەندروست دروستی زەیت بەرهەم بێنێت. واتە زەرورەتی ئەم بەرهەمانە ئێمە بۆ بازاڕ لە چەند ڕوویەکەوە یەکەم ئەم بەرهەمانە بوونیان نەبوو لە ناو بازاڕەکانی هەرێمی کوردستانە. دووەم ئەوەیە کە دەستی کار ئەجوڵێنێ و ئابووری ئەبوژێنێتەوە بەوەی کە ئێمە دێین چەندین کەس ئەخەینە سەر کار و بەرهەمی خۆماڵی لە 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 جوتیار و خاوەن باخی خۆمان ئەکڕینەوە لە هەمان کاتیشا ئەم پڕۆسەیەی کە با بڵێین خەڵکانێک ئەچوون زەیتێک و سرکەیەکی ناتەندروستیان ئەکڕی لە لە مارکێتەکان و لە ماڵانە ئەممان خستە بەر چاوی حکومەت. کە بەڵێ بەم شێوازە دروست دەکرێت. ئێمە لە ئەم کارگەی خۆمان سێ هێڵی بەرهەمێنانمان هەیە هێڵی سرکەکان کە خۆی لە چەند سرکە گرێتەوە سرکەی سێو سێوی سوور سێوی زەرد سێوی سەوز ترێی ڕەش ترێی سپی خورما زەنجەفیل سیر نزیکەی دە جۆر سرکەیەکمان هەیە کە هەمووی بە شێوازی سروشتی دروست دەکەین هێڵی دووەم هێڵی زەیتەکانە، ئەو زەیتانەش بە پرێسی سارد ئەگیرێن بەبێ ئەوەی کە لەناو ماددەیەکی توێنەری کیمیاوی وەکو بۆ نمونە کحول یان هەندێک مادی تر هەیە کە وەکو هێکسان بەداخەوە ئەو زەیتانی کە لە دەرەوە دێن کە بە ناوی زەیتی گوڵە بەڕۆژە و گەنمە شامی و دێن زۆربەیان لە ناو توێنەرەوەیەکی کیمیاویە داندراون و گەرم کراون بۆ پلەی 300 تا 400 پلەی گەرمی ئەوجا ئەو زەیتەی لێ دروست بووە. بەڵام ئێمە لێرە خۆشبەختانە هەموو زەیتەکانمان بە ڕێگەیەکی تەواو سروشتی دروست دەکەین بە پرێسی سارد ئامێرێکی با بڵێین پرێسی ساردە پلەی گەرمی ناداتە سەر زەیتەکە بۆی کە پێکاتە سوود بەخشەکەی تێکچێ و لامان کاتیشا هیچ بڵین مادەیەکی پارێزەریشی تێناکەین. ئێمە مادە خامەکان هەمووی لە جوتیار و لە فرۆشیاری خۆمان ئەکڕینەوە بۆ نمونە ساڵانە ئەچین لە مێرگەپان لە شارباژێر لە پێنجوێن لەو شوێنانەی کە سێویان هەیە تری جوانیان هەیە ئەچین پێشوەختە داوایان لێکەین کە بەرهەمەکەمان بۆ دابنێن بەڵام تا ئەتوانن هەوڵ بن مادەی کیمیاوی مادەی قڕکەر یاخود پەینی کیمیاوی نەکەنە ژێر بەرهەمەکانیان ساڵانە چەندین تۆن کە لەو دانەوێڵە و با بڵێین تۆوی ڕەشکە و کونجی و کەتان یاخود سێو و ترێ کە لە جوتیار و خاوەن باخی خۆمان ئەکڕینەوە ئەمەش بۆ خۆی دیسان ئاڵوگۆڕێکی ناوخۆی ئابووری بەهێز دروست دەکات لای خاوەن کارەکان. ئێمە نزیکەی هەشت بۆ دە کەس لە کارگەکەمان کارەکەن کە کەسانی خاوەن بڕوانامە و دەرچووی پەیمانگا و زانکۆن چ لە بەشە خۆراکیەکان بێ وەکو کشتوکاڵ یاخود بەشی بایلۆجی یان ئەو کەسانەی کە بڵێن بۆ نەژمێریارن یان بۆ نمونە بەشێکی دیزاین و سۆشیال میدیایان تەواو کردووە واتە ئەتوانین نزیکەی هەشت بۆ دوانزە کارمەند بەردەوام لە کارگەکەمان کارەکەن. لە هەمووشی گرنگتر ئەوەیە کە هاوڵاتی کە دێت بەرهەمێکی کارگەیەکی خۆماڵیە کڕێت هەستێکی لا دروست دەبێت کە ئەو هەستە بەڕاستی لەواچێ لە کڕینی بەرهەمێکی دەرەکی ئەو هەستەی لا دروست نەبێت ئەو خۆشیەی کە ئەو چێژەی کە ئەیبینێ لەوەی کە بەرهەمێکی خۆماڵی کارەکات یاخود سروشتیە یاخود بەرچاوی لیژنەکانی خۆمانە لەوانەیە ئەو هەستەی کە لە بەرهەمێکی دەرەکیە ئەیکڕێت ئەو هەستەی لا دروست نەبێت لە هەمووشی با بڵێین زۆر گرنگتر لای ئێمە ئەوەیە کە بەداخەوە ئەڵێم کە ستانداردە نێودەوڵەتیەکانیش و هی عێراقیش وڵاتانی دراوسێش زۆر جار ڕێگا ئەدەن کە هەندێک لەو بەرهەمانە بە بە ڕێگایەکی کیمیاوی دروست بکرێت ئەمە جێی نیگەرانییە کە ستاندەردەکان ڕێی پێ ئەدەن. ئێمە ئەگەرچی ڕێگەمان پێدراوە کە سرکەکان بۆ منە مادەی پارێزەری تێبکەین یان بۆ منە بە ڕێگەیەکی کیمیاوی من زەیتێک دروست کەم لە توێنەرەوەیەکە کە پێترە solvent بەڵام ئێمە تەنها ڕێگەی سروشتی ئەگرینە بەر بۆ دروستکردنی بەرهەمەکانمان بۆ نمونە با باسکی سرکە بکەین سرکەی مە کاتێک کە ئەمانەوێ سرکەیەکی سێو دروست کەین یان سرکەیەکی تر دروست دەکەین دێین بە هەمان ڕێگەی سروشتی و با بڵێین تەقلیدی کۆن دروست دەکەین کە سەدان و هەزاران ساڵ پێش ئێستا پەیڕەوی لێکراوە. سێوەکە هێنین شەو ڕۆژێک لە ئاوای هێڵینەوە ئەو سێوە ئەشۆرێتەوە جوان و هەر پەینێک شتێکی پێوە بێت لە لێ ئەبێتەوە تەپ و تۆزێکی پێ بێ لێ ئەبێتەوە و دوای ئەوە لە بە ئامێرێکی تایبەتمان هەیە کە سرکەکەی پێ هاڕین واتایکەیتە نیمچە شەربەتێک سرکەکە سێوەکە کەین بە نیمچە شەربەتێک دوای لە بەرمیلی تایبەتە کە بڵین بەرمیلی ڕێگە پێدراوی پۆلی ئەفیلینە کە ڕاستە باغێ بەڵام ڕێگە پێدراوە لەلایەن تەندروستیەوە لە بەرمیلی گەورە دانین بۆ ماوەی دوو تا سێ هەفتە شەکری ناو سێوەکە یاخود شەکری ناو میوەکە بە گشتی کە کاربۆهیدراتەکەیەتی بە پرۆسێسێکی ناهەوایی کە پێی وترێ anaerobic fermentation واتە ترشاندنی ناهەوایی بەهۆی خەمیرەیەکەوە کە پێی وترێ Saccharomyces cerevisiae ئەگۆڕێ بۆ کهولی ئیثانۆڵ. قۆناغی یەکەم ئەوەیە کە شیرینی ناو میوەکە ئەگۆڕێ بۆ کحولی ئیثانۆڵ کە مادەیەکی تاڵە. بەڵام دواتر ئەم قۆناغەش تێئەپەڕێنین ئێمە بەوەی لە تاڵەکەیا نەمێنێتەوە ئەیکەین بە قۆناغێکی هەوایی، Aerobic Fermentation، واتە ترشاندنی هەوایی بەوەی کە سەرقەباغی بەرمیلەکە لا ئەبەین کە پێشتر هەوای نەداوە سەرپۆشێکی پاک ئەکەین بەسەرا بۆ ماوەی دوو تا سێ مانگی تر وردە وردە ئەو مادە تاڵەی کحولەی لە ناو شەربەتی سێوەکەیا هەیە ئەگۆڕێ بۆ ترشی ئەسیتیک، acetic acid، ئەمیش بەهۆی بەکتریایەکەوە کە پێی وترێ Acetobacter aceti. واتە ئێمە هەردوو قۆناغەکە، قۆناغی ناهەوایی کە خەمیرەیەک ئەنجامێدا Saccharomyces cerevisiae لەگەڵ قۆناغی هەوایی کە بەکتریایەکە بە ناوی Acetobacter aceti هەردوو قۆناغەکە بەش بە ڕێگایەکی تەواو سروشتی واتە سروشت ئەم شتە دروست دەکات با بڵێین ئەو خەمیرەیە ئێستا لە ناو سروشتا هەیە ناو هەوایەکی پاکا هەیە واتە فطریاتێک یا کەڕوویەکی نەخۆشیکەر نییە بەڵکو دێت پرۆسەسێک ئەکات شەکری ناو میوەکە گۆڕێ بۆ تاڵی بۆ مادەیەکی کحولی قۆناغی دووەم کە بەکتریاکەی دێت ئەو مادە تاڵە بۆ خۆی لەسەری ئەژێت لە ئەنجامی ژیانی ئەو بەکتریا سروشتیە کە سوودبەخشیشە لە هەمان کاتا لەسەر ئەو تاڵی کحولی ناو نیمچە سرکەکە کە خەریکە بێ بە سرکە کە لەسەری دەژیت ئەگۆڕێ بۆ ترشی ئەسیتیک. ترشی ئەسیتیک لەناو سەد مڵ لەناو سەد مڵ سرکەی سروشتییە نزیکەی چوار تا شەش لەسەدی acetic acid ە. یانی چوار بۆ شەش گرام acetic acid لەناو سەد مڵ سرکەیا هەیە بەپێی ستانداردی نێودەوڵەتی و عێراقیش تەقریبەن کە ئێمە لێرە هەمان کردار پەیڕەو ئەکەین لەبەرئەوەی کە تاقیگەمان هەیە هەر سرکەیەک بمانەوێت بیخەینە بازاڕەوە پێشتر لای خۆمان شیکاری ترشێتی بۆ کەین بزانین ئایا ترشێتەکەی لە نێوان ستاردا چوار بۆ شەشایە ئەگەر وابوو ئەو کاتە ئێمە سرکەکە کەینە بازاڕەوە بە شێوازێکی تەواو تەندروست و سروشتی. لە هەندێک وڵاتان کە گەڕاوین بە تایبەتی وڵاتانی ئەوروپا کاتێک کە سرکەیەکی سروشتی بیانەوێ بە تەواوەتی وەسفی بکەن ئەڵێ with mother of vinegar یانی ئەڵێ ئەم سرکەیە mother of vinegar ی تیا یانی دایکی سرکەکەی تایە دایکی سرکەکە مەبەستی لەو بەکتریا سوودبەخشەیە کە سرکەکەی پێگەیان و ئێستەش تەمێک لەسەر سرکەکە ماوە کە بەکتریاکەیە ئەم بەکتریا سوودبەخشە پزیشکانی پسپۆڕی خۆراک ئەڵێن کاتێک کە تۆ سرکەیەکی سروشتی بخۆیت بەشێک لەو بەکتریایە لەناو سرکەکە مابێتەوە ئەو بەکتریا سوودبەخشەیە کە بەکتریا زیانبەخشەکان لەناوە با لەناو ڕیخۆڵەکانا و لە هەمان کاتیشا کرداری هەرسکردن ئاسان ئەکات لەگەڵ چەندین سوودی ترە. جۆرێکی ترمان هەیە لە زەیتەکان کە زەیتە بۆندارەکانە کە بەداخەوە تا ئێستا لە هەموو عێراق و لە کوردستانیشا ئەو پیشەسازییە پەرەی پێ نەدراوە، ئەویش ئەوەیە کە ئێمە لە لە هەرێمی کوردستانا ئەتوانین بڵێین دەیان ڕووەکی بۆندارمان هەیە وەکوو ڕۆزماری، جاترە، پونگە، گوڵەباخ، نەعنا، ئەم ڕووەکانە کاتێک کە تۆ تێ ئاوەکەی بگری زەیتێکیش تیا تێ پێ وترێ volatile oil یان aromatic oil ئەم پێکهاتە بۆندارە زەیتێکی لێ دروست دەبێت ئەم زەیتە دواتر. دێی لەگەڵ زەیتێکی چەسپیوی fixed oil وەکو زەیتی زەیتون یان زەیتی کونجی کەمێک ڕوونیەکەنەوە تەخفیفەکەین ئامادەی بۆ بەکارهێنان. واتە ئێمە زەیتەکانمان بە دوو ڕێگە ئینتاجەکەین یان ئەوەتا بە ڕێگەی پرێسی سارد cold press یان بە بە distillation product یان با بڵێین بە ئینتاجی تەقتیر بە جیهازی distillation دڵۆپاندنی پێوترێ بەم دوو شێوازە زەیتەکانمان ئینتاجەکەین. ڕۆژانە چەندین هاوڵاتی دێن ڕاستەوخۆ لە ئۆفیسەکەمان بەرهەمەکانمان ئەکڕن و زۆر دڵیان پێ خۆشە کە کە هەست دەکەن بەرهەمێکی زیندوو ئەکڕن، بەرهەمێکی خۆماڵی ئەکڕن بۆ سەر سفرەکانیان.